ئەم کاتتان باش و سڵاتان لێبێ. بەخێراتنی هەموو لایەکەکەم بە ناوی لوزنەی علمی و سەقافی لێژنەی زانستی و ڕۆشنبیری جامعی حیات بەخێراتنتان ئەکەین. ئێمە لە چوارچێوەی زنجیرەیەک کۆڕ و سیمینار وەکو لێژنەی زانستی و ڕۆشنبیری هەوڵەدەین لە چوارچێوەی بابەتی پەیوەندیدار بە کۆمەڵگا، بابەتی پەیوەندیدار بە بواری زانستی و پەیوەندیدار بەو بەشانەی کە لە قسمەکانەیە، وەکو ئەم لێژنەیە کە ئەم لێژنەیە ئەم ساڵ تازە دامەزراوە بە سەرپەرشتی دکتۆر عەبدولقادر و بەشێکی تر لە دکتۆر و ئوستازە بەڕێزەکانی جامیعە. یەکەم بابەتمان گفتوگۆکردن دەبێت سەبارەت بە پەیوەندی نێوان ئاین و دەوڵەت لە پرۆژەی دەستوری هەرێمی کوردستان. عنوانەکەی كيف يفهم البعض مفهوم ثوابت الأحكام إسلام علاقة دين بدولة في مشروع دستور إقليم كردستان بێ. بۆ ئەم مەبەستا بەڕێز دکتۆر کاوە محمود شاکر، وەزیری ڕۆشنبیری حکوومەتی هەرێمی کوردستان، لەگەڵمان دەبێ بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە. زۆر سوپاس. لە ڕاستیە دەست پێشخەرەیەکی زۆر زۆر باشە لەلایەن زانکۆی حیاتەوە کە ئەم وەرزێکە بەستێ لەم جۆرە کۆڕ و کۆبوونەوانە سەبارەت بە کۆمەڵێک بابەتی گرنگ. ئەم بابەتانە لە ڕاستیە جەختکردنەوەیە لەسەر چەمکێک، ئەویش پەیوەندی نێوان زانکۆ و کۆمەڵگا. ئێمە لە ڕاستیە لە تێکرا زانکۆکانی کوردستان ناتوانم بڵێم لەم لاریان لەو لە هەندێک دەست پێشخەری نەبووە، بەڵام بە گشتی زانکۆکانمان لەو خاڵە دواکەوتون. یعنی نەمانتوانیوە ئێمە ئەو پەیوەندی ئۆرگانیکی کە هەیە لە نێوان زانکۆ و لە نێوان کۆمەلگا ئەو پەیوەندیە دروست بکەین. ئەمە لایەنێک و ئەمەش بەردەوامبوونی حاڵەتێکی ترە کە دیسانەوە سیاستمان لە بواری زانکۆ، لە بواری وەرگرتن و لە بواری خوێندنی باڵا بەشێکی لایەنی ئەکادیمی و لایەنی ڕچاوی لایەنە ئەکادیمیەکان کراوە، بەڵام بەشێکی کە ئەوەی پەیوەندی بە بازاری کارەوە هەیە بە پێی پێویستدا ئێستا ئێمە ڕچاو نەکراوە. واتە ئەبێ دیسانەوە پەیوەندیەکی شێبە لە نێوان بازاری کار و لە نێوان سیاسەتی خوێندنی باڵا یان سیاسەتی خوێندن بە گشتی، بۆ ئەوەی ئەو پەیوەندیە قوڵتر بێ لە نێوان زانکۆکانمان و فێرگاکانمان و لەگەڵ کۆمەلگایە. بەو پێی زانکۆ هەر شوێنێک نییە کۆمەڵێک زانیاری ببەخشێ، بەقەدەر ئەوەی ئەم زانکۆ شوێنێکە بۆ بایەخدان بەو چەمکەی کە پێڵێن life skill، مەهاراتی حیاتی، کە چۆن پەروەردەیەکەین ئەو مەهاراتە حیاتیە لە هەموو بوارەکانە. ئەم بابەتە لە ڕاستیە من ینی پێشنیازی ئەوەشم هەیە بۆ ئێوە، تەنها نەکەر ئەم بابەتە، ئێوە کۆمەڵێک وەزیری دیکەش بانگ بکەن لە حکوومەتی هەرێمی کوردستان، لەوانەیە لە کابینەی هەشت، بۆی بانیان کەن لەگەڵیان قسە بکەن. وەزیری دارایی بێت بڵێ سیاسەتی دارایی من وایە، سیاسەتی دارایی ئەم حکوومەتە وایە. وەزیری کشتتوکاڵ بێت بڵێ سیاسەتی کشتتوکاڵی وایە. طبعا لەوانەیە وەزیری کشتتوکاڵ بچێ بڵێن لە جێگایەک لە وزارەتی لە کۆلێژی کشتتوکاڵ لەوانەیە سەداکەی باشتر بێ بۆ نمونە، بەڵام دیسانەوە کۆمەلگاکە خۆی بەرپرسە بەرامبەر تێکرای ئەم بوارانە. واتە چۆن ئەو تێکەڵبوونە دروستکەن لە نێوان سیاسەتی حکوومەتە و لە نێوان زانکۆکانمانە، چونکە زانکۆکانمان ئەبێ بەشدار بن. کۆمەڵێک ناوەندی توێژینەوە دروستە بێ، ئەو ناوەندە توێژینەوانە ئەگەر پەرە بسێنێ لە دوا ڕۆژە ئەبێتە سەرچاوەیەک بۆ وەرگرتنی بریار بۆ داڕشتنی سیاست. لەم ڕوانگەیەوە ئێمە ئەو بابەتێک کە ئامادە کراوە بۆ ئەمڕۆ پەیوەندی بە چەمکی پەیوەندی نێوان دین و دەوڵەت هەیە کە نمونەکەشی دەستوری پرۆژەی دەستوری هەرێمی کوردستانە. لە ڕاستیە نووسینەوەی دەستور لە هەموو کۆمەلگایەکە مەسلەیەکی کۆمەلگایی سیاسی بنەڕەتیە. بینیتان چۆن لە میسر کە کێشەی دەستور و کێشەی نیزامی سیاسی چ گۆڕانکاریەکی چلۆنایەتی دروست کرد لە میسر. و ئەم بابەتە بابەتێکی هونەری نییە، واتە مەسلەیەک نییە تۆ لیژنەیەکی فەنی، عەربی ئەڵێ مەحض، یعنی لیژنەیەکی فەنی بێنی تۆ دەستوردا هین بکرێ دابڕێژێ، چونکە ئەمە ڕەنگدانەوە یەکەمین ڕەوابوون لە حکوم، ڕەنگدانەوەی ڕەوابوونە لە حکوم، بنەمایەکە بۆ بڕیاردانی قانون، قانونەکان کە ئەبێ چەمکێکێ ئێوە شارەزان کە پێڵن دەستوریەتل، چەمکێکەیە پێڵن دەستوریەتل قوانین. کە ئەبێ ڕچاوی ئەو چەمکە بکا و هەروەها ئەو ناکۆکی و ئەو ململانیانەی کە لەناو کۆمەڵگایە هەیە بە شێوازێک لە شێوازەکان ڕەنگە دەتەوە لەسەر مەسەلەی نووسینەوەی دەستوور. بەو مانایە نووسینەوەی دەستوور پرۆژەیەک نییە داببڕێ لە کۆمەڵگا، لە هێزە سیاسییەکانی کۆمەڵگا و ئێمەش تێکڕای لە ڕۆژهەڵاتی ناوەڕاست دەبینین یەکێ لە مەسەلە گرنگەکان، یەکێکە لە ئیشکالیاتە گرنگەکان ئیشکالیاتی دەوڵەتە یان ئیشکالیاتی سیستمی سیاسی هەیە. ئیشکالیاتی دەوڵەت و ئیشکالیاتی سیستمی سیاسی یەکێ لە ڕەنگدانەوەی ئیشکالیاتەکان خۆی دەبینێتەوە لە مەسەلەی نووسینەوەی دەوڵەت، نووسینەوەی دەستوور و بەگشتیش بەگشتی جۆرێک لە بارگرژی هەیە، جۆرێک لە پەیوەندی ناحاڵی بوون هەیە لە نێوان هاوڵاتی، مافەکانی هاوڵاتی و هەروەها لە نێوان ئەو دەوڵەتانەی کە لەم ناوچەیە حوکمیان کردووە. واتە ئەو پەیوەندییە پەیوەندییەکی ئاسایی نییە، جۆرێک لە نامۆبوون هەیە، ئەوەی پێی ئەڵێن حاڵەتی اغتراب، هاوڵاتی لە شوێنێکە و ئەوەی دەوڵەت بەڕێوە ئەبا، ئەوەی دەسەڵات بەڕێوە ئەبا لە شوێنێکی ترە. و بە جۆرێک کە هاوڵاتی هەست ناکا بەشدارە لە تێکڕای ئەو بابەتانەی کە پەیوەندی بە ژیانی خۆیەوە هەیە. کاتێک کە دەستوور ئەنووسرێ ئەبێ ڕچاوی هەمەچەشنی ئەو کۆمەڵگایە بکرێ. ناکرێ دەستوور نووسین هەر دەستوورێک لە لایەن بەشێک بنووسرێ بە ناوی ئەکسەریەتەوە، بە ناوی ژمارەی ئەکسەریەت و ئەقەلیەت حساب بکرێ لە نووسینەوەی دەستوور، من پێم وایە ئەو دەستوورەیە جۆرێک لە تەوافوقێکی نیشتیمانی تیایە دروست ناکا و ئەم تەنەوعە، ئەو هەمەچەشنیەی کە لە کۆمەڵگایا هەیە، بە تایبەتی کە تۆی دێی هەندێ بابەتی سەرەکی هەیە کە پەیوەندی بە عیلاقەی دین و دەوڵەتەوە هەیە، هەڵبەتە پێم وایە تێگەیشتنی جۆراوجۆر هەیە، تێگەیشتنێک هەیە لە نێوان ڕەوتە ئیسلامیەکان بۆ نووسینەوەی دەستوور، بۆ تێگەیشتن حاڵی بوون لە پەیوەندی نێوان دین و دەوڵەت و پەیوەندی هینێکیش هەیە، تێگەیشتنێکیش هەیە لە نێوان هێزەکانی تر کە هێزی سکولارن، ئەوانیش بە ئاستی جیاواز، ناکرێت هەمووی بخرێتە یەک خانەوە و هەروەها ناکرێت تەنانەت تێکڕای هێزە ئیسلامیەکانیش یان ڕەوتی ئیسلامیش بکرێتە یەک خانەوە بە یەک جۆر بیر بکاتەوە لە مەسەلەکان. واتە هەمەچەشنی هەیە وەکو ڕەوت، بەڵام لە ناو ڕەوتەکانیش جۆرێک لە هەمەچەشنی هەیە. جگە لەوەی کە ئێمە لەم مەسەلەیە ڕووبەڕوومان دەبێتەوە، دەوروبەریش لە ناو ئەو ململانێی کە لە ناو وڵاتی ئێمە هەیە دانەبڕاوە لە کارتێکردنی دەوروبەریش، واتە تەنانەت وڵاتانی دەوروبەر، هێزی دەوروبەر جۆرێک لە فشارێک، جۆرێک لە دەستێوەردانی هەیە هەتا لە ئاراستەکردنی ئەو ململانێی کە هەیە سەبارەت بە مەسەلە گرنگەکان. لە پرۆژەکە مادەی 6 لە پرۆژەی دەستوری هەرێمی کوردستان ئیشارەت بۆ چەمکێکەکە، لەم چەمکە ئیشارەتێکە بۆ مەرجەعیەتی دەستور، واتە شتێک لە دەستورا هەیە پێڵێن مەرجەعیەت، واتە بنەماکانی ئەم دەستورە چی، مەرجەعیەتەکە چییە. لێرە لەم حاڵەتە ئەوەی کە مادەکە ئیشارەتی پێکە لە پرۆژەکە ئەڵێ کە ئەم دەستورە دان بەوە دادەنێ، یعنی حەزەکەن دەقە عەرەبەکەتان بۆ بخوێنمەوە. دەقە عەرەبەکەی ئەڵێ يقر ويحترم هذا الدستور الهوية الإسلامية لغالبية شعب كردستان العراق ويقر ويحترم كافة الحقوق الدينية للمسيحيين اليزيديين وغيرهم ويضمن لكل فرد في الإقليم حرية العقيدة وممارسة الشعائر والطقوس الدينية وإن مبادئ الشريعة الإسلامية مصدر أساس للتشريع ولا يجوز دو نقطة ولا يجوز يعني مصدر أساس نعلم مصدر أساسي مصدر أساس ولا يجوز سن قانون يتعارض مع ثوابت أحكام الإسلام، سن قانون يتعارض مع مبادئ الديمقراطية، سن قانون يتعارض مع الحقوق والحريات الأساسية الواردة في هذا الدستور. لێرەدا سێرەکەی کۆمەڵێک چەمک خۆی ئەبینێتەوە لەم مادەیە، یعنی سێرەکەی ئەم مادەیە کۆمەڵێک دەستیای نووسیوە، یعنی ئەوەی کە مادەکەی نووسیوە ئەوێ ئەو ڕازی بکە ئەوی تریش ڕازی بکە. جاری وا هەیە لەم جۆرە ڕازی بوونە کە تۆ بتەوێ سیغەیەکی تەوفیقی دروستکەی لەسەر تەسیرەکە لەسەر جانبی مەعریفی، یعنی مەعریفە خۆی مەعریفەیە لە دەرەوەی هەندێک تەوافقاتی سیاسی. ئەمە معنای ئەوە نییە تەوافقاتی سیاسی گرنگ نییە یان تەوافقاتی سیاسی نەکرێ لە قەزیەکی گرنگ، وەکو وتم لە سەرەتاوە ئەبێت تەوافقاتی سیاسی تیابێت لە قەزیەکی گرنگ وەکو گرنگ مەسەلەی دەستور. لێرەدا پێشەکی مادەکە وا دەیخاتە پێشەوە کە هێنا باسی هاوڵات وەکو بڵێ باسی هاوڵاتیەکە و ڕێزگرتن لە فکر و لە عەقیدەی هاوڵاتی و لە ڕێزگرتن لە عەقیدەی ئیسلامی لە دینەکانی تر، و ئەم مەسەلەیە حاڵەتێکی مەقبوڵە، حاڵەتێکی پێویستە کە دەستور ئیشارەی پێ بکە. بەڵام کاتێک ئەم هێنا ئەم مادەیە کە تەکمیلەیەکە. کە ئیشارەت بەوە ئەکا کە مەبادیئی شەریعە وەکو مصدر اساس سەرچاوەی سەرەکییە نەک سەرچاوەیەکی سەرەکییە سەرچاوەی سەرەکییە لێرە و تەکمیلەیشی ئەوە ئەکا کە باسی ئەوە ئەکا کە ئەمە هیچ قانونێک نابێ بڕیار بدرێ ئەگەر لەگەڵ سەوابتی ئەحکامی ئیسلاما نەگونجێ. ئەمە لێرەدا ئەوەی پێشەوە کە باسی حوڕیەتی عەقیدە و فکر و هەویەی موجتەمەع و هەموو طقوسی دینی ئەوانە ئەکا، ئەمە بە جۆرێک لە جۆرەکان ناکۆکە لەگەڵ ئەو پێشەکیەی کە دەیهێنێ. لێرەدا دوو شت دێتە پێشەوە. لێرە ئەوەی کە یەتە پێشەوە ئەوەیە هەستەکەی ئەم ماددەیە تۆ ئەبا بێ ئەوەی هەستکەی بێ ئەوەی ناوی بێنی تۆ ئەبا بۆ چەمکێک کە پێڵێن چەمکی دەوڵەتی دینی دەوڵەتی ئایینی ئەلێرەدا ئەلێرەدا خۆی دەبێ تەماشای ئەم قەزیەکە قەزیەکە بکرێ و حەتا ئەو دوو باب ئەو دوو فەقەرەی تر کە باسی ئەوە ئەکا کە نابێ هیچ قانونێک لەگەڵ مەبادیئی دیموقراتی نەگونجێ یان لەگەڵ بابەتی حوڕیات و ئەو شتەی کە لە ئەساسەن لە قانونەکە هاتووە لە بابی حوڕیاتی فەرد هاتووە کە نابێت متعارض بێ لەگەڵ ئەوە ئەمە ئەو خولیایەی کە بۆ دەوڵەتی دینی هەیە لە ناو دەست مەشروعی دەستور کەمی ناکاتەوە. جگە لەوە جگە لەوە دێت ئەیەوێ سەرچاوەیەک دابنێ ئەو سەرچاوە تاکە سەرچاوە بێ یانی سەرچاوەیەکی سەرەکی و زەق بێ ئەویش کە ناوی ئەنێ سەوابت لە کاتێکا ئەگەر تۆ ئەگەڕێیتەوە بۆ مەسەلەی قەزیەی سەوابت لە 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 ئەحکاما و مامەڵەکردن لەگەڵ چەمکی سەوابت لە ئەحکاما سێرەکەی لێرە کۆمەڵێک گرفتی مەنهەجیمان تووشە بێ. یەکێ لە گرفتە مەنهەجیەکان ئەوەیە ئەوەیە ئەوەی کە باسی کراوە لە سەوابت ئەمڕۆ باس لە سەوابت نەکراوە دەمێکە باش باس لە سەوابت کراوە بۆیە تۆ ئەبێ بگەڕێتەوە بۆ مەنهەجیەکی پێشتر کە باسی لە سەوابت کردووە تۆ دیسانەوە ئەمڕۆ خۆ سەر لە نوێ سەوابت هەڵنادەیتەوە ئەمە یەک دووەمین لە مەنهەجیەتا گرفتی گرفتی ئەمڕۆ گرفتی بەیانی گرفتی بەیانی گرفتی ئەمڕۆ نییە وە ئەو گرفتەی کە ئەمڕۆ هەمانە گرفتەکانی 1000 ساڵ لەمەوە پێش نییە، چونکە کۆمەڵگا خۆی لە لە گۆڕانکاری دایە، بۆیە زۆر جار خودی فوقەهای فوقەهاکان فوقەهای موسڵمانەکان وتویانە النصوص النصوص متناهیە و حاجات الناس غیر متناهیە، یەعنی دەقەکان سنووردارە دەق دەق ئەتبا بۆ شوێنێک بەڵام پێداویستی خەڵک و حاجاتی خەڵک ئەمە ئەمە سنووری تیا نییە لەبەرئەوە دەگۆ هەندێ شتێ بە بەردەوامی پێویستی بە گۆڕانکاری ئەبێ ئەمە وات لێکا تۆ بۆ ئەم گۆڕانکاریە کاتی خۆی پەنا پەنا براوەتە بەر دوو چەمک کە لە فقهی ئیسلامی و لە علومی علومی قورئانا هەیە ئەو دوو چەمکە پێڵێن تەفسیر و چەمکی تر پێڵێن تەئویل. و تەفسیر و تەئویل کارکردنە لەسەر دەق، ئەو دەقەش خۆی لە خۆیدا پێکهاتەیەکی زمانەوی زمانە، ئەو پێکهاتە زمانە پەیوەندی بە عورفی کۆمەڵایەتیەوەیە، پەیوەندی بە پەرەسەندنی ئەو کۆمەڵگاوەیە کە ئەو زمانە ئەیگەیەنێتە حەدێک کە ئاخافتنی پێکا و ئەبێتە وەسیلەیەکی ئاخافتکردن لەگەڵ یەکتری. ئەم سەوابتە، مەفهومی سەوابت، مەفهومێکە وات لێکا کە تۆ بە شێوازی جۆراوجۆر تەئویل بکرێ، بە شێوازی جۆراوجۆر لێک بدرێتەوە. جگە لەوە تۆ وات لێ دەکا ئەبێ سەرچاوەیەک دروست کەی کە سبەی ڕۆژ بڵێ ئەم سەرچاوەیە کامە سەوابتە یان کامە سەوابت نییە. بوونی ئەم سەرچاوە ئەمانگەڕێنێتەوە بۆ نموونەی ئێران، ئەوەی کە پێڵێن مەجلیسی سیانەتی دەستوور، کە نموونەی ئێران بە وازحی نموونەی دەوڵەتی دینییە. نمونەی ئێران، دەوڵەتی ئێران بە ئاشکرا ئیشارەت دەکا کە ئەم ئەم دەستوورە لەسەر ئەساسی ئیسلام و مەزهەبی جەعفەری ئیتنا عەشەریە ئیشارەتی کردووە. یەعنی نەک هەر دەوڵەتی دینیە ئیشارەت دەکا وەکوو دەوڵەتێکی مەزهەبیش ئیشارەت بەوە ئەکا. تۆ لێرەش کە مامەڵە لەگەڵ ئەکەی دەبەر ئەوەی ئەگەر شتێک هات کێ ئەڵێ ئەمە سەوابتە یا سەوابت نییە دیسان دەگەڕێتەوە تۆ ئەبێ جێگایەکت هەبێ بۆ ئەمە بگەڕێتەوە بۆ ئەمە یەکلا بکاتەوە. ئەمەش لە ناو ئەم کۆمەڵگایە کۆمەڵێک ئیشکالیات دروست دەکا بۆمان. ئەو ئیشکالیاتە یەکەمی کێ مافی ئەوەی هەیە کە دەقی دینی تەئویل بکا، نەسی دینی تەئویل بکا، تەعامول لەگەڵ عیبارەی دینی بکا؟ کێ مافی ئەوەیە فەتوا بدا لەم حاڵەتانە؟ لە کاتێکا خودی فەتوا، خودی فەتوا، چەمکی فەتوا، فەتوا مولزیم نییە لە حاڵەتێکا. چونکە گەر تەعریفی فەتوا ئەکەی، فەتوا ئەڵێ دەرخستنی حوکمی شەرعیە بە دەلیلێک ئەگەر یەکێک پرسیار بکا. نصا فقط تبيان الحكم الشرعي بدليل لمن سأل عنه و شروطی مفتی شروطی هەیە شروط یەک کۆمەڵ شەرت هەیە کە ئەگەر کۆی بکەیتەوە ئەو شروطانە لەسەر مفتی من پێم وایە ناتوانین ئێمە چەند کەسێک لەم کوردستانە تەحدید کەین کە ئەو سفەتەی بدەینێ جگە لەوە فەتوا ملزەم نییە فەتوا. فتوا تابعی ئیلزامی تیا نییە لەو حاڵەتایە. لەبەرئەوە ئەم گرفتانە ئەم گرفتانە دێتە بەردەما لە حاڵەتی تەعامول کردن لەسەر مەسەلەی مەشروعیەت، چونکە ئەمە لە ئەخیرا دەمانباتەوە بۆ چەمکێک کە پێڵێن مەشروعیەتی دەوڵەت. مەشروعیەتی ئەم دەوڵەتە ئایا مەشروعیەتی دەوڵەتی دینیە یان مەشروعیەتی دەوڵەتێکی دیموکراتی مەدەنیە؟ لە لە ئەگەر بگەرێتەوە تاریخی ئیسلام، تاریخی ئیسلام و باسکردنی نەزەریەی حوکم لە ئیسلاما، تۆ تەماشای دەقەکان بکەی لە هیچ دەقە لە هیچ دەقێکا ئەوانەی کە دەقی دەقی موقەدەس کە لە قورئان پیرۆزا هاتووە باسی ئەوە ناکا، باسی نەزەریەی حوکم ناکا. بە عمومیەت باسی مەبدەئی شورا ئەکا و شورا مەبدەئێکە پێش ئیسلامیش هەر هەبووە لە ناو کۆمەڵگا عەرەبیەکانا مەبدەئی شورا شورا هەبووە بەڵام ئەم مەعنای ئەوە نییە ئیسلام نەزەریەی دروست نەکردووە لە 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 حوکمڕانیا. ئیسلام نەزەرەی دروست کردووە لە حوکمڕانیا، بەڵام ئەو نەزەرەی کە دروستی کردووە لە حوکمڕانیا پەیوەندی بە دەقی دینیەوە نییە، پەیوەندی بە تەجروبەی تەجروبەی ئیسلامە وەکو تەجروبەیەکی تاریخی. ئەو تەجروبە تاریخیە، تەجروبەی بەڕێوەبردنی دەوڵەت، وا ناچارەکا کە تۆ لە چوارچێوەی بیری ئایینی، ئەم بیرە ئایینە کە سەروەرە، وات لێکا کە تۆ بیرکەیتەوە مەشروعیەتێک بدۆزیتەوە بۆ حوکمڕانی. بۆیە دەبینین لە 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 ئیسلاما ئەو حەرەکاتانەی کە دەسەڵاتی ئەبرد بەڕێوە لە چوارچێوەی خیلافەیا پەنا ئەبا بۆ نەسی دینی و تەفسیری دینی بۆ موبەڕیر کردنی حوکمڕانیەکەی و هەروەها ئەو حەرەکاتانە و ئەو بزوتنەوانەی کە بزوتنەوەی ئۆپۆزسیۆنە لە تاریخی ئیسلاما دیسانەوە هەمان ئەو بزوتنەوەیش هەر پەنا ئەبا بۆ دەقی دینی یان نەسی دینی یان تەفسیر کردنی عیبارەی دینی. بۆ وایە؟ ئەمە حاڵەتێکی ئاساییە وایە چونکە بیری باو لەو کۆمەڵگایە کورتی کەمەوە باشە دێن ئەمە ئەمە لایەنێک لایەنێکی تر شتێک هەیە پێ ئەڵێن مەسەلەی سەوابت کاتێ باسی دەستورەکەی تۆ باسی هەموو دەقی قورئانی پیرۆز ناکەی لۆ تۆ لە کە باسی لە قورئانی پیرۆزدا هەندێک حکم هەیە پەیوەندی حکمی حکمی ئەخلاقیە هەندێک حوکم هەیە ئەحکامی عەقائیدیە، ئەوەی پەیوەندی بە دەستورەوە هەیە ئەو شتانەیە کە پەیوەندی نێوان دامەزراوەکانی حوکم، پەیوەندی هاوڵاتی بە حوکمڕانەوە، حقوق و مافی هاوڵاتی ئەمە رێکدەخا لەو حاڵەتایە. ئەم حاڵەتە لە ئیسلاما بوارێک رێکی خستووە کە پێی ئەڵێن فقه. کە پەیوەندی بە بەو ئەحکامەی هەیە کە پەیوەندی بە حاڵاتی خەڵکەوەی کە موکەلەفە. فقهەکەش دووبارە لایەنی هەیە، لایەنی عیباداتی هەیە، لایەنی موعامەلاتی هەیە. لەو حاڵەتەیا تۆ ئەگەر تەماشای قورئانی پیرۆزەکەی لە زیاتر لە 6000 ئەو ئایەتانەی کە پێڵێن ئایاتی ئەحکام کە پەیوەندی بە ڕێکخستنی کۆمەڵگاوە هەیە ئەو ئایەتانە مەحدودە ئەوەی کە پەیوەندی بە قەزایای ئەحوالی شەخسی و قانونی ئەحوالی شەخسی هەمووی 70 ئایەتە لە کۆی 6000 ئایەت و هەمان عەدەد کە پەیوەندی بە قانونی مەدەنیەوەیە، ئەوەی پەیوەندی بە قانونی جینائی و کە باسی حدود و قەساس و مەسائیلی تەعزیرەکە هەمووی 30 ئایەتە ئەوانە و ئەوەیش پەیوەندی بە ئەحکامی قەزاوە هەیە لە قورئانی پیرۆزا 20 ئایەتە لێرەدا واتە لێرە قورئانی پیرۆز ئەم ئیشەی لە خەڵکەکە قورس نەکردووە، ئەم خەڵک ئەم ئیشەی بەجێ هێشتووە بۆ خەڵکەکە خۆی کە چۆن تەنزیمی ژیانی خۆیەکا، چۆن تەنزیمی ئیش و کارەکانی خۆیەکا. لە تەبعەن لە لە سەردەمی لە سەردەمی پێغەمبەردا کە خۆی حاکمە، خۆی حوکمڕانە، هەموو شتێک دەگەڕێتەوە بۆ خۆی، خۆی دەسەڵاتی فەتوا هەیە کە حاجەتێک دێتە پێشەوە خۆی بڕیاری لەسەرەدا، بەڵام دوای ئەوەی کە پێغەمبەر کۆچی دواییەکە هینێک پیشان شتێک پیشان نادا شتێک بەجێ ناڵێ وەکو فقهێکی نووسراو دەمێنێتەوە ئەوەی کە دەبێت بە بە حەدیث کە کۆکرێتەوە لە زەمەنی تابعینی تابعەکان کۆکرێتەوە کە کۆمەڵێک ئەو کتێبانەی کە کە مختا کە صحاحە کە شەش کتێبەکەی حەدیسە کە تۆ تەماشایەکەی هەر ئەم هەموو کتێبانە سێرەکەی 250 هیجریە 200 هیجریە کە ئەمە سەقافەی شفاهی ئەم کۆمەڵە حەدیسانەی کۆ کردوێتەوە کاتێک کاتێک هەر لە هەر لە زمانی پێغەمبەر درختی خوای لێبێ کە دەچێ کە حکومڕانێک ئەنێرێ بۆ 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 یەمەن کە باسی لەگەڵەکە پێ ئەڵێ بەچی حکومەکەی ئەڵێ بە کیتابی خوا حوکمەکەم. ئەڵێ باشە ئەگەر لە کیتابی خوا نەتدۆزیەوە؟ ئەڵێ بە سوننەتی پێغەمبەری خودا حوکم دەکەم. ئەڵێ باشە ئەگەر لە سوننەتی پێغەمبەری خودا نەتدۆزیەوە؟ ئەڵێ اجتهد رأیی ولا آلو، یەعنی ئەڵێ بە عەقڵی خۆم ئیجتیهاد دەکەم بەڵام تەقسیریش ناکەم، یەعنی ئەبێ حوکم بدەم چونکە ئەمە بەشێکە لە مەسەلەی ئەحکامی قەزا. لەم حاڵەتە ئەمە دەرگایەکە دەرگایەکە بۆ دەرگای ئیجتیهاد، بەڵام ئەمە مەدلولێکی تر هەیە. ئەمە مەدلولێکی تر هەیە پێمان ئەڵێ نەسیحەتێکە ئەڵێ ئێوە تووشی شتێکە بن کە لە قورئانا نەهاتووە تووشی حاڵەتێکە بن کە حەدیس باسی نەکردووە ئەمە کەمکردنەوە نییە لە قورئانی پیرۆز ئەمە کەمکردنەوە نییە لە فەرموودەکان بەڵام ئەمە بەشێکە لە تێگەیشت فەرموودەیەکە کە تێگا لە نەبەزی ژیان کە ئەم ژیانە ئەبێت تۆ بە کراوەیی تەماشای بکەیت ئەم ژیانە نابێ بە داخراو تۆ تەماشای بکەیت. لەبەرئەوە ئەمە وای لێکرد حەتتا کاتی زەمەنی ئیمامی مالیک کە ویستیان فەتواکانی کۆبکەنەوە ببێ بە کتێبێک وەکو مەرجەعیەتێکی دەستوری بۆ ئەو دەوڵەتە قبوڵی نەکرد وتی فوقەهاکان بڵاو بوونەتەوە لە هەموو ئەمساری ئیسلامی و هەر فەقیهێک کە چی لە بێ هەلومەرجی تایبەتی کە هەبووە تەواوە و ئەمەش وای کردووە سەبارەت بە یەک قەزیە چەندین ئەحکامی جیاواز هەیە سەبارەت بە قەزیەیەک و کۆمەڵێک لە فرەبوون هەیە لە مامەڵەکردن لەگەڵ ئەم قەزایانە و لە لایەن تەنانەت ئوسوڵی فقهەوە دەبینین کۆمەڵێک ڕێگای تر هاتە پێشەوە لەوانەیە کەوانە کە ئیجتیهادە، ئیجماعە، قیاسە، مەساڵیحی مرسەلەیە، سەدی زەرایع، چی ئەوانەی کە بەڕێزان لە بواری فقە ئەمانە هەمووی کە دەزانن ئەمانە کە هەمووی سەرچاوەیە و تا ئەگاتە ئەوەی کە ئیمامێکی گەورە وەکو محەمەد عەبدە کە باسی چەمکی مەسڵەحەتەکە کە ئێمە بەکارمان هێنا لە قانونی ئەحوالی شەخسی ئەڵێ ئەگەر ئەگەر مەسڵەحەتی خەڵکەکە لەگەڵ دەقێک دەقێکی پیرۆز لە قورئانا وەزعێک هاتە پێشەوە دەسەڵات حەقی هەیە لە حاڵەتی زرورەتا کار بەو دەقەش نەکا و ئەم مەنهەجیەتە هەر لە زەمانی خەلیفەی دووەمە کاری پێکرا سەبارەت بە مەسەلەی دەست بڕین و هەروەها مەسەلەی مەسەلەیەک هەیە لەوانەی لە فقا باس دەکەن مەسەلەی زەوالی ئبلە ئبل ئەوەی کە حوشتری بچکە حوشتری کە ون بوو کە چۆن مامەڵەی لەگەڵ کراوە و هەروەها ئەوەی کە پێڵێن سهم المؤلفە قلوبهم کە وەختی خۆی دراوە بەڵام کاتێک کە ئیسلام بە قەوەتە بێ حوکمڕانەکەی ڕایەگڕێ من مەجبور نیم جۆرێک لە خاوەیان بەمێ کە ئەوانە ڕازی بکەم. ئەمانە وامان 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 لێ دەکا وامان لێ دەکا بۆ ئەوەی ئێمە نەگەڕێینەوە بۆ دەقێک ئەو دەقە لەوانەیە ڕێی ئیمامی شافعی بێ ئیمامی ئەبو حەنیفە بێ یان هەر ئیمامێک لە ئیمامەکان بێ وەکو دەقێکی ڕەها مامەڵەی لەگەڵ بکەین چونکە دەمێنێتەوە ئەمانە هەمووی دەخرێتە دەرگای ئیجتیهادەوە دەرگای لە یەک حاڵ حاڵی بوونەوە. باشترین بەدیل بۆ ئەم ماددەیە، بەدیل ئەوەیە، ئەوەیە کە ئەو پێشەکییەی کە هەیە هاتووە سەبارەت بە ڕێزگرتنی هەویەی خەڵک، چونکە لێرەدا چەمکی عەلمانیەت ئیهمالکردنی دین نییە لەناو کۆمەڵگا، چەمکی عەلمانیەت ڕێزگرتنی دینە لەناو کۆمەڵگا، بەڵام دەوڵەت نابێ تۆ مۆرکی بدەیتێ، ئەم دەوڵەتە دەوڵەتی دینێک بێ ئەگەر ئەو خەڵکی ئەو دینە ئەگەر زۆربەش بێ. ئێمە نموونەیەکمان هەیە، گەورەترین تەجەموعی موسڵمان لە عالەما لە هیندستانە. لە هیندستانە با با تەسەور کەین بە سەدان هەموو خەڵکی هیندستان لە هەموو خەڵکی وڵاتە عەرەبەکان زیاترە موسڵمانەکانی هیندستان با تەسەور کەین ئەگەر هیندستان دەوڵەتی زۆربە بوایە کە زۆربەکەی هیندۆسە دەوڵەتی دینی زۆربە بوایە واتە تۆ سەدان ملیۆن موسڵمانت لە لە هیندستان لەسەر ئەساسی دەوڵەتێکی دینی هیندۆسی دەبرد بەڕێوە و ئێستاش ئیسرائیل ئەیەوێ وابکا ئەیەوێ دەوڵەتی دینی هین کات ئەساسەکەی لەسەر ئەساسی ئەمە دەوڵەتەکە دەوڵەتی عیبریەتە دەوڵەتی دینە دەوڵەتی جولەکەیە بەم شێوەیە قەوانینی خۆی فەرز کا بەسەر تێکرای حەتا موسڵمانەکان و کریستیانەکانی ناو جێگای خاکی داگیر کراو یان ئەو شوێنەی کە لە سنووری ئیسرائیلەوە هەیە. لەبەرئەوە بۆ ئەوەی کە دەقێک بێ ئەبێ ئیشارەت بەوە بکرێ کە مەبادیئی شەریعەتی ئیسلامی یەکێکە لە سەرچاوەکان نەک تاکە سەرچاوەیە نەک سەرچاوەیەکی سەرەکی و بەس یەکێکە لە سەرچاوەکان و دەبێ وەریگرێ چونکە ئەو سەرچاوەیە بریتییە لە جوهد و لە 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 بەرهەمێکی کەلتوری گەورە کە ناکرێ ئێمە بە شێوەیەکی عەدەمی مامەڵە لەگەڵ ئەو بەرهەمە گەورەیە بکەین بە پێچەوانەوە دەبێ دەبێ ئێمە مامەڵەیەک لەگەڵ ئەو چەمکە بکەین کە سوودی لێ وەرگرین، بەڵام دیسانەوە ئێستا کۆمەڵێک ئیتیفاقیاتی نێودەوڵەتی هەیە، مەرجەعیەتی نێودەوڵەتی هەیە بۆ دەستوور، ئەم مەرجەعیەتە نێودەوڵەتیەش نابێ ئێمە ئێمە ئیهمالی کەین و بمێنێتەوە ئێمە ئیشارەت بکەین بەو ئەوەی کە هیچ قانوونێک حەتا مەسەلەی قەزیەی دیموقراتیەتش لابەرین، چونکە حەتا ئەوەی کە پێڵێن چەمکی دیموقراتیەت کامە شتێک ئەمە پێڵێن ئەمە دیموکراتی یان دیموکراتی نییە. حەتا ئەو چەمکەش کە هاتووە کە نابێ تەعاروز کا لەگەڵ دیموقراتیەت، ئەوەش دەقیق نییە لە دەستوورا ئەوەش بمێنێ. لەبەرئەوە بەدیل بۆ ئەوە ئەوەیە کە ئێمە ئیسلام سەرچاوەیەک بێ، بەڵام دەبێ بگونجێن، متعارض نەبێ قەوانینەکان لەگەڵ بابی حقوق و حوڕیات لە ناو دەستوورا، چونکە حقوق و حوڕیات دیارە ئەو کاتە، بەڵام تۆ پێم بڵێ سەوابت. خلافی لەسەر دەبێ. پێم بڵێ ئەحکامی دیموقراتیەت، مەبادئی دیموقراتیەت خلافی لەسەرە بێ، لا چونکە ئەمە دیموقراتیەت ئەبێتە زۆر بۆ کەمایەتی. لەبەرئەوە ئەو سیغەیەی کە بگونجێ زیاتر کە گونجاو بێ ئەم سیغەیە. ئەم سیغەیە لەناو کۆمەڵگا زەمانی کۆمەڵێک شتەکە. بە کورتی بە دوو دەقە. یەکەمین وامان لێکا کە ئێمە شەرعیەتی سیاسی لە دینەوە وەرنەگرین. لەناو کۆمەڵگا شەرعیەتێک هەیە گەر ئێمە دەوڵەت بین، ئەحزابی سیاسی بین، نابێ شەرعیەتەکەمان شەرعیەتی دینی بێ. ئێمە شەرعیەتەکەمان شەرعیەتی سیاسی ئەبێ ئەوانە و ناکرێ ناکرێ کەسێک خۆی دابنێ بە ئیحتیکارکردنی خیتابی دینی. خیتابی دینی خیتابێکە مشاعە بۆ هەموو. خیتابی دینی تەنها موڵکی تەیارێکی دینی معەیەن نییە، لە دەستنیشانکراو نییە. خیتابی دینی هەموو ئیتیجاهاتی سیاسی مافی خۆیەتی لەگەڵ تەعامول لەگەڵ توراسی دینی بکا، لەگەڵ خیتابی دینی بکا، چونکە ئەم گوتارە دینیە بەشێکە لە کەلتوری ئەم ناوچەیە، ناکرێ بە شێوەیەکی عەدەمی تەعامولی لەگەڵ بکەی. جگە لەوە ناکرێ خیتابی دینی بەکار بێت بۆ ئەوەی کە تۆ جەماوەر ئامادەکەی بۆ هەدەفێکی سیاسی معەیەن، چونکە تۆ جەماهیرێکی متەدەینت هەیە، تۆ ئامادەیەکەی هانی ئەدەی، جۆشی ئەدەی بە مەبەستێکی سیاسی، ئەم مەبەستە سیاسیە مەبەستێکی ژیانیە. و خاڵی سێیەم، نابێ ئەم گوتارە بەکار بێ بۆ کەمکردنەوەی مافی پێکهاتەیەک لە پێکهاتەکان. ناکرێ خیتابی دینی تۆ بەکار بێنی بە ناوی خیتابی دینی مافی ژن پێشێل بکەی. من بە ناوی خیتابی دینی تەبریر بدەی بە لێدانی ژن، بە سوکایەتی کردن بە ژن، یان بە فراوانکردنی ئەوەی کە پێڵێن دیاردەی مەسەلەی فرە ژنی ئەو مەسەلانە. ئەم مەسەلەی ئەم فەزای عام، فەزای عام ئەبێ بێتە موڵکی گشتی، هەموو بیروباوڕەکان بێتە موڵکی گشتی و من پێم وایە ئەمەیە بەدیلێک بۆ ئەو مادەیە. هەڵبەتە ئەم مەسەلانە بیروباوەڕی جیاوازی لەسەرە، گفتوگۆی جیاوازی لەسەرە و زۆر ئاساییە، زۆر ئاساییە. گرنگ ئەوەیە ئەم حیواراتانە بکرێ لەسەر ئەساسێکی زانستی. خراپترین خراپترین ئەساس و لاوازترین ئەساس کە ئێمە حیوار لەگەڵ یەکتری بکەن لەسەر ئەساسی تەکفیرکردنی بەرامبەر، یەعنی پێشەکی من کۆمەڵێک شتم دانابێ، مسلماتم دانابێ و ئەمە یەک دوو سێ هیچ مەجالی تیا نییە، بەو جۆرەیە من بەرامبەرەکەم ئیلغا کرد. ئەم جۆرە نیقاشانە ناگەینێتە نەتیجە. ئەو نیقاشانە دەگەینێتە نەتیجە کە لەسەر ئەساسی زمانی مەنتق بێ، زمانی حیوار بێ و پشت ببەستێ بە مەعریفە و ئەو حیوارانەش لەو حیواراتانە شت دێتە پێشەوە. لە ژیانا هیچ شتێک کۆنکریتی نییە، ئەبێ ئێمە ژیان بەو بەو کراوەیە وەریگرین. من سوپاستان ئەکەم. ئەمێنێتەوە من یەک بە یەک قسە. رأینا صحیح یحتمل الخطأ و رأیکم خطأ یحتمل الصواب. ئەی من وا لە ئیمامی شافعی فێر بووم. جارێکی سپاس بۆ تو دکتۆر، سپاس بۆ ئێوە ماندوومان کردن. نازانم ڕەنگە برادەران ئەوان هەبێ، ئەگەر نا دەڵێ بە عەرەبی شتێکی تر بڵێ یان پێویست ناکا، یانی مەفهوم بووە نییە؟ دەستی ئێوەش خۆش، دەستان خۆش. یا، سەلام.